بەڵێ دوای ساڵی پا ساڵی 2004 بۆ یەکەم جار مۆزەخانەی لە گەرمیان کرایەوە بووە چوارە مۆزەخانە لە هەرێمی کوردستانە. ئێمە بۆ وەکو یەکەم جار هۆڵی یەکەمان کردەوە کە کۆمەڵی پارچی تیا بوو، نزیکەی 150 پارچەیەک بوو و لەبەر خەیرانی دارایی و هەندێ کێشەی تر نەمانتوانی هۆڵی دووەم بکەینە، بەڵام خۆشبەختانە ئەمڕۆکە 16 هۆڵی دووەمان کردوێتەوە کە نزیکەی 100 پارچەی تێدایە. ئەم پارچەیە زۆربەی با بڵێن فەترە مێژوویەکانی تێداکە لە سەدەکانی چاخی بەردینی کانزاییەوە دەست پێکاتاوەکو سەردەمی کۆتایی عوسمانی کە کۆمەڵێک پاشماوەی گرنگن 1995 هەموو پارچانەی کە لێرە عرض کراون هی ناوچەی گەرمیانە و لێرەوە داوا لە هەموو خەڵکی گەرمیا و ناوچەکە کەم کە هەر پاشماوەیەکی شوێنەواری یان کەلەپوری لە ئەنجامی کارکردن یان ئەنجامی کاری کشتوکاڵی خۆیانە دەستیانەکەوێ، ئمە بە سوپاسەوە لێیان وەرەگرین، جێگەی دەستخۆشە.